جێگری سەرۆکی پەرلەمانی کوردستان بە مەبەستی دەستپێکردنەوەی دانیشتنەکانی پەرلەمان ئەمڕۆ سەردانی فراکسیۆنی کۆمەڵی دادگەری کرد و فراکسیۆنی کۆمەڵی ژاڵوێستی خۆیان لەسەر ئەو پرسە ئاشکرا کرد. عەبدولستار مەجید سەرۆکی فراکسیۆنی کۆمەڵی دادگەری کوردستان لە پەرلەمانی کوردستان لە پەیجی خۆی نووسیوێتی ئەمڕۆ لە هۆڵی فراکسیۆنی کۆمەڵ پێشوازیمان کرد لە ئێمە نەورامی جێگری سەرۆکی پەرلەمانی کوردستان و هاوڕێکانی لەبارەی ئامانجی سەردانەکەوە دەڵێت ئامانجی سەردان تایبەت بوو بە دەستپێکردنەوەی کۆبوونەوەکانی پەرلەمان هەڵوێستی فراکسیۆنی کۆمەڵمان باڕوونی بە دەستەی سەرۆکایەتی و شاندی میوان وتووە. سەرۆکی فراکسیۆنی کۆمەڵ دەڵێت لە کۆبوونەوەکەدا پێمان وتن 32 یادەشمان داوەتە سەرۆکایەتی پەرلەمان بۆ ئامادەبوونی حکوومەت لە پەرلەمان سەبارەت بە ڕوونکردنەوەی ئەو هەموو کێشە و قەیرانەی بەرەوکی خەڵکیان گرتووە و حکوومەت دەستەوەسانە لە چارەسەرکردنیدا سەبارەت بە هەڵوێستی فراکسیۆنەکەیان لە سەر دەستپێکردنەوەی دانیشتنەکانی پەرلەمان وتی ئێمە لەگەڵ دەستپێکردنەوەی کۆبوونەوەکانین ئەوەی پەرلەمانی پێخستووە ململانەی پارتی و یەکێتییان نەک ئێمە و هێزەکانی دیکە ئاماژەی بەوە کردووە پێشتر سەرۆکی فراکسیۆنەکان ڕێککەوتنیان کردبوو سەبارەت بە ئەمواری یاسای هەڵبژاردنەکان و کاراکردنەوەی کۆمیسیۆن دەبێت بە سازانی ئەمووان بێت و دەڵێت فەرمون با ڕێککەوتنەکە جێبەجێ بکرێت و ئەو بابەتە لە پەرلەمانەوە وەک پرسێکی نیشتیمانی چارەسەر بکرێت زیاتر لە دوو مانگە دارگای پەرلەمانی کوردستان بە ڕووی کۆبوونەوەکانی پەرلەمان داخرا وەش لە کاتێکدا هەرێمی کوردستان بە دۆخی ئەستیاردا تێپەڕێ و زێرانی هاوڵاتیان و موچەخۆران لە ئاستێکی خراپدایە شارەکانی هەرێمی کوردستان خەریکە زبڵدایە پۆشێت و بەشێک لە فەرمانبەرانی هەرێمی کوردستانیش تا ئێستا موچەی مانگی سێی ساڵی 2022یان وەرنەگرتووە لە کاتێکدا قەیرانی سیاسیش گەیشتووەتە ترۆپ لەسەر پۆستی سەرۆککۆماری عێراق ململانەی توند هەیە و لەسەر یاسای هەڵبژاردن و چۆن بەڕێوەچوونی دەنگدان و هەڵبژاردنەکان لە هەرێمی کوردستانیش لایەنە سیاسیەکان گەیشتوونەتە بنبەست و لێک تێنەگەیشتن.